سلام خوش ویستانو عزیزان، خوش حالم لە ڤیدیۆی شترو لە پارتی شتری یاری کلاش اوف کلان گرام ولاتان. هەلێرۆ با بزانین چ شتێک هەیە کە ئەپدەیتی بکەینەوە. ئێستا 5 حەملەم بێ ئیشە بەڕاستی کە دوو ڕۆژ دەبی کە نەچیمە سەری. ئینشاڵە ئەوڕۆکە یەک دوو شەڕی دەکەین و پاشانیش هەرچی هەبیتن چەند ما پارە هەبیتن یەکسەر لە ئەپدەیتەکەی و سەرفی دەکەین. ئێستا نازەم ئەو سەمەر ئۆف کلانشە یعنی وەیە هاوینە هەوار ئەو شتانە هاتی ئەبدێتە چی نوێیە نازەم دیارە سکین و شتە یعنی یەو پاشا و شتانەی کە لەسەر شارشەکەی دیارە بەزەمە ئیشمان بەوەی نییە باوەی لادەین باسەرەتا ئەمە بزانی چ شتێکمان هەیە لێکوانە کە ماکسی بکەینەوە و تەواوبی مجموعكم ما هي براسي بس او تشيا او ترى ترتيبات وشتانا اها سندم بارنا ويره هي شوكا ما وكا ريك دو روجا نتشي مسري شتاكان راك اهمال بو بينس حملا بيشا يلا اساكش يكدوان اقل اشتاكان دادن بس راوستا باچین شەوەکەی دووبارە ئەمشای سێزدە ئەڵماز دیدی دەت یعنی گەلە زۆرە من لە مێژە ینی دەستم لۆی نەبردیە با ئێستا یەک دوو شەڕان هەرت بە کامری شەڕەکەی دەکەین و پاشان دەچینە ڕۆژەکەی یەڵا ئێستا کە نازم لێ سەوتی گەمەکەی نی یەک دەقە با چارەی بکەین یەک دەقە ئێستا چارەی دەکەین ئینشاڵڵا یەڵا با ئێستا هیچ نەبی نەجمەک دووان بهێنین ئەشکو بتوانین ڕەگ پارەی بەدەست بهێنینەوە دووبارە یەڵا یەڵا بڕۆ ناویان ناویان ئێستا ئەو هەم بەدرێ یەڵا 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 هێزەکەم لەو بگەڕێتەوە هێزەکەم لەو بگەڕێتەوە بڕەت زوو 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 نەشێتن بەدرمە یەڵا مای باش هاتینە بەس ئەوەندەی تاقتمان کردی هیچ سوودی نییە چکە تو دەبواە دوو نەزمە بێتم سوود نییە وەرە وەرە دەرێ يلا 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 راو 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 باو انا مش چيني برك زياتر نا تشك دي دا جي كريتن دميج يلا ورا ورا بس هوندا صدا افتريك بس بس راو بس صوت جاما كي كينو او جاما كما بردو او صوت جاما كي لونا ما ايه بە سەوتی مۆزیقا و تەرتیباتەکەی بێتن یاڵا ئەلەوەیان با سەرەتا بە تیرکەوانەکان دانەین یەک دەقا ئای برا ڕۆ هەموو پێکەوە یاڵا هەمووتان پێکەوە هەمووتان یاڵا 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 بژی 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 ئەوەم بەدرە دەی دیت ئۆ وەڵاهی دی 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 بە قوربانی خوات یاڵا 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 دیزانەکە یەک نەجمە بابزانی چی دەکەوە برا دیوارەکە شکاندی وەڵا بزان بارباریەکان خێرانە کاکە تێنتیشی نێوێن دەرێ ئەو نەجمی دێنی وەڵا چاوم لێدا ئەر وەڵا چاوە چی باشم لێدا
ها بردمانو ما بيوم زياتر مينا سلا كامو لا تستلو بينزم او دو شر بس والله باركي حتى بري زياتر او بيني نجمة باركة زياتر دداتي بجاريان بربريا كان بيتن اوش بابتاو زبلاعه يلا هذا كنت صوتي كما في صورة دي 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 باربار يا كان دي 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 او ها او ها يلا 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 او دو دو نزمة دو نزمة او جاران دو نزمة بس شرط اوه برامبر جاتر نيتن برامبر خوم او چند اینا یک دیو جوره ایرا کو او تینتی او کانی او چی پیدرن آرچرا چیا او آرچرا کانه بس آنی لو دراغون بیوی دراغون آنه نه دوگا دادا نک دگوت یک دقا ساب زمان تاو وتم نکا فرق بکابریتن زیادتری داجی کریا او چیا اون زین عبدالله اما جاره صرفی نکن اوی با اوی هم بکن او جواری دگرین او ها ستاش با چه هیا اولای اوانه ای گوره کردن اینا یلا ده اما هر بردوام دبین لسر اوی که شتکان با تواتی گوره بکن او مجموعش کش من شر رو بودیو پس اما باب سینا روژه که جاره چکا اولا برا زیاده گرینج پیده دم یلا بایستش شرش پیده اب کن یک اگ بی پاره زور بی اما باش بس والله زنین باشتر هیا او باشتره یلا بالی اوی بدین جماعت باب زنین رک پاره زیادتری لیور گرین لبلی شارجنو اینگه کشم برس کردی تو یلا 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 ویرانی کن یلا برا خیره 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 پاره چی باشی دور گیرین یلا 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 هلو خياسي عيبيني عيبيني يلا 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 نحتاج بينن نحتاج بينن زور باش شاتين شايك بارا شي باش ماور گرت استاش با دوبارا داوي جيش بكيني وا خیراتر و با علماس ایشکی تاو کنیم بس را بزن بتوانم دوباره نزم اللهی او اوش با عبر را بزنم بتوانم ایشکی پیگوری کن اوانا
ئەویان بادانین ئەو دیوارەکانە کە لە ئاخری دەیکەین وەڵاهی یەکە چکە لەوەی بدانین توانین شەڕشکە بکەین چکەویت کە پارەی زۆر دەوێتن ئەویش دەوی دوایی تەواوی بکەین ئینشاءاڵە یاڵە برادەرن لاش ڤیدیۆکە بکەن بەشک و زیاتر ڤیدیۆکاری کلاش ئۆف کلان بەردەوام بیت ئێستاوەلە چین ناوەڵایەوە باش نیەوە تمام شەڕێ بکەم بە قورئان وەڵاهی هیچیان پێێنێت تەمشای تەمەشای ئەوە چیەوە ئۆلو هەیە خۆ دوو ڕۆژانی ناتمەە دەبێ هەڵە کاول بی چکە تو فەرق دەکات تو گەمەی پێێنەکەی کاسدا دەبڵزی نەفەر و ئەوانەی باش ناکەوتە بەرامبەر کەم بەبەرداوامی لە ناوگەمەینەوە و شەڕە دەکەن ئێستا ئەوەیان باشە بە لە دەست خۆمانی نەدەین چکە دوایی زەرەر دەکەین یاڵا بالە ئەویان دەین ئەو مهم بوو هەڵەکەی هاوفت تاون هۆڵەکەشی لێدیدیدی ئەو ئارچەر تاوەرە ناچم ئارچەر چ بقان یعنی ناوەکانم هەموو لە کوچ بۆ ئۆندەی یاڵا دەی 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 ئەو یەک سەرم لە بینە بەشک بتوانین سێنە زمانیان لەسەر بینین براوانەی پەرت کردیەوە ئەو پارەیەشی لە بەگرە هیچ بۆ جێمێڵن هیچ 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 ماوی سێنەزمەی سەدەینم و سێنەزمەیە تاوە پێ ڕادەگەن ئینشاءاڵە یاڵا خێرا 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 بە بابڕۆینە جا باشتە وردەکان لە کۆر کەینەوە بەشک و ستە بە ئەو پاشایی دانین ئێستا دوو ئەمەلەمان بێیشە لێرەش ئەمەلە گیش دەکاتن مەزبووتە با ئێستا بزانین ئەگەر شتێکمان حازر بی بتوانین ئەو ستۆریانە تەواو بکەین بڕێک ئەو ستۆریە خۆشە ئینشاءاڵە بگەینە ئاخری چەندەوە برا چیەوە چیەوە دراگۆن پارەشی باش یاڵا باێستا لەوەیان با تەواو بین یاڵا ئێ
بار ناکەم هەردوو دراگۆن پێ بەرتۆ. بابرون داره یالله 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 با خلاص بیتنه وش باش که بتوانین بچینه ستوریش کش دم دم تاوی اندکین باش که حتی بگین دراغونه کی زنی دراغونه کجا حتی اصلا نگشتینه اگر لسر تاو بمان کر بایا و ستوری کان من تاو کر بایا او استا برک باشتر دابو بچینه اوان يلا دي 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 بخیره است چه شنی او دراگون آن دکرینو دی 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 اه آشت من تا کرد برا برا قرص تجده بی او ستوریانا چار با عازر مکامل باش که بتوانین شره شلی بکین یلا با چینو شره ایخ چیش ماهی کاک هر شره دکین لخو من یلا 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 اه او پاره که باش نبو با بیش شاژ نو پاشای که جارا و شرایان دکین برک کاریگری ها هی والله چکو آنا چر دوری خانی کانی بیشکن خلاص دکن حتی دراغون کان اولا خلاص دکن و اوش مهیما لبو کاسی ها نکوری لبو پارا و شتوا دتوانی یعنی نجمگی یعنی دوان بهینی لو تاون هولا بقوتانا کامل شتیم ماکس او باشه بله و امتی یلا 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 برونه نوی برونه نوی دارو درمانی بابا کار نینین یلا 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 پارکانی جات لولایه سبا و اندرا دو درونه دري نه در مان کين دو درونه دري اخر والله برق بغلاتي جون بكارم هنا يلا يلا يلا
دی بەشکەم بتوانین ئەو پارەیەش بینە کورە هیچ بەجێ مێلن هیچ هیچ. زۆر باش، ئەوەندەش باشە. یاڵا ئەوەش مجموعە پارەکەی دیکەشمە وەرگرت کە لە دەنێردێتە کلانی زانین ئەوەیان بادانین کەماتەوا کرد تا ئەویت کەماتەوا کردیە با ئەوەشیان دانین هیچ حەمەلەکمان بێ ئیش نەبی. شەکەمان بکڕینەوە و کورە نا ئەو پارەی ئەوم نییە بەس لێ بامەزمع بێتن ئینشاڵا تەرتیبی دەکەینەوە دووبارە. ئەوە چیە لە بۆمان هاتیە؟ ئەوە نەفتەم مە دوایی ئەگەبی ئەو کوینێ پێ گەورە بکەین بە 36ە خۆشە ئیسلام باو پارتە لێرە کۆتای پێبێنین. هیوادارم ڤیدیۆکەتان بدڵ بێ. ئەگە بەدڵتان ولایکی ڤیدیۆکە بکەن و سبسکرایب چانەڵەکە لە بیرمەکەن، زەنگۆڵەکەش ئۆڵکەن، بەڵکو ڤیدیۆکان بە زووی پێتان بگات. هەتا ڤیدیۆیش تر و گەیمەش تری یاری کلاش ئۆف کلان خۆتان لەگەڵ هەر لە خۆشییا بن.